ئەگەر پێم بڵی دۆخی پەلکانی ئێستا چۆنە و ینی چی هەیە لەسەر دۆخی پەلکانە؟ شەشی بە خێر بێن واللهی ئەوەی ئاخر دەرەزە ئێستا بۆ زەمان خراپ خاستن لەو دوێ چا ڕۆژەی لەبەرەوەی ئێستا کاردار و دەستی عسکاری هەموو لەگەر بە دۆکانە هاتیە چا ڕۆژە لە سەیەک جەردی ئەو خانیانە دەکەن دوێ هاتیە ناو خانی من کابرای استقبارە غرفە بە غرفە گەڕایە غرفە بە غرفە گەڕایە بزانێ چێ تێدا چێ تێدا نیە ئەوە دەکا قانونەوە لە لۆوان قانون هەیە ئیسپاد و جوودیان دەدێن ساری 1990 کە باو باپیرانی ما ئەمەم پێنج پشتم لەو گوندەی بووە پێنج پشت بە ئیسابال ئەم بە مندارەکانم ڕا پێنج پشتە باپیری باپیرم لەو گوندەی بە عەمەدان ئێستا کە ئەوان وا نحسای پیان هەیە نە سیچاریان هەیە نەچلو عفتیان هەیە ئەمە ئەوانەمان هەر هەموو هەیە داواکاری قسە بۆ چێ پێتان وای چارەسەری ئەم چێشێر لە چۆیە وەڵی داواکار و چارەسەری ئێمە لە عیزبەکانی خۆمان لێمان بەدو حافزی کەرگوچێ لەگەرەوانە ئەو هەم کەس دنیا وا دەزانیتن و ئەوە دێ ئەمەش هاوار دەکەین لۆ کاک مەسعودی لۆ جەماعاتی ڕێ جمبوری یەکەچیان لێمان بەهان نین آخر عدمانە ئەو داوەشتنی خۆیان وشان ئەوەیان ئەگەر بە لێمان بە جواب دێن با دانش لێشمان بە جواب نان ئەمە چەکوەسلی ئەمان نیەوەشی عرب بە دوان مقاومیان لەگەر بکە ئەو ڕۆژێ بدی تا باید چەند کەسیان بە بەرباران و شوشە ڕێزیان کردین ئەو هەموو شوشیان خڕکرد بووە دەماتەیان لەسەر کوڕی مندا نایە وا دیارە لە فلیبەکەی دەماتەیان لەسەر کوڕی مندا نایە ئەوە تا نوویس فەقرێ چۆچی ئەهند دەست و ئەوە دوێ هەر ڕوودا پیشانیدا کە چۆچی سم بریندار بووە ئەگە حسابەکمان لە بۆ دەکەن برادرانی خۆمان کاک مەسعود و برێن ڕێی جومهوری سەرچاوم ئەگەر ناچۆلی دەکەین چی تێ مقاومان نمە بە خێربێن سەرچاو